دۆناڵد ترامپی سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و جێگرەکەی مایک پێنس و هاوسەرەکانیان لە نێو ئەو کەسانەدا بوون گرتبوونەوە بۆ پێشوازیکردن لەو سێ هاوڵاتی ئەمریکایی لە کۆریای باکور دەست بەسەر بوون و لە دەمێکی زووی ڕۆژی پێنجشەممە ئازادکران و گەیشتنە بنکەی ئاسمانی ئەندروز لە دەرەوەی واشنگتن. هەرسێ ئەمریکایەکە لە فڕۆکەکە هاتنە دەرەوە و وەک نیشاندانی ئاهەنگی سەرکەوتن دەستیان بەرز دەکردەوە. ئێمە پێزانینی زۆری خۆمان دەردەبڕین بەوەی کوریای باکوور بەر لە کۆبوونەوەکە ئازادی کردن تا ڕادێک وا بڕوا دەکرا ئێمە دوای کۆبوونەوەکە ئەو سێ ئەمریکایە لەگەڵ خۆمان دەهێنینەوە بۆ وڵات بەڵام سەرۆکی کوریا کارێکی مرۆڤانەی کرد و بەر لە کۆبوونەوەکە ئازادی کردن لە ڕاستیدا ئێمە چاوەڕوانی ئەمە نەدەکرد. ئەو سێ ئەمریکاییە بە ڕەچەڵە کۆریاییە ئازادکران دوای ئەوەی وەزیری دەرەوەی ئەمریکا مایک پۆمپیۆ لە ماوەی مانگێکدا دوو جار سەردانی کۆریای باکووری کرد بۆ ئەوەی لەگەڵ کیم جۆن ئون کۆ ببێتەوە. تۆنی کیم و کیم هاکسۆنگ لە زانکۆی پیۆنگیانگ وانەی زانستی تەکنۆلۆژیایان دەگوتەوە و بە جیا لە ساڵی 2017دا بە تۆمەتی بەشداریان لە چالاکی دژ بە حکومەتی کۆریای باکوور دەستگیر کران. دەستگیرکراوی سێهەم کیم داونتۆڵ لە ئۆکتۆبەری ساڵی 2015دا حکمی زیندانی 10 ساڵ و کاری سەخت درا دوای ئەوەی بە سیخوڕیکردن بە فەرمی تاوانبار کرا. بە چەندان جۆری جیاواز ڕەفتارێن لەگەڵماندا دەکرد دەبوایە من کاری زۆرم بکردایە بەڵام کاتێک نەخۆش کەوتم چارەسەریان کردم. بەندکراوانی پێشوو دەبرانە بنکەیەکی تەندروستی لەشکری بۆ بینینی خانەوادەکانیان بەر لەوەی پشکنینی جەستەییان بۆ بکرێت بەر لەوەی بنکە ئاسمانەکە بەجێ بهێڵێت. سەرۆک ترامپ ستایشی هەوڵەکانی مایک پۆمپیۆی کرد و بە پەیامنێرانی گوت لە ماوەی سێ ڕۆژی داهاتوودا شوێنی بەستنی کۆبوونەوە لووتکە یەکەم لەگەڵ کیم جۆن ئون ڕادەگەیەندرێت.